سلام علیکم، باشن؟ ئەحواڵتان باشە؟ ئاساییە بێمە لاتان؟ سڵاوت لێبێت، تەندروستی باشە؟ سەلامت بێ، خوا سوپاس دەکەم. یاخوا هەر باش بی کاکە، بزانم چتان هەیە لێرە؟ وەڵا لێرە ما شێلمە و گەرمە شامیە و پاقلەیە و زستانان ئەو شتانە زۆر زۆر خۆشە. خەڵکی شەقڵاوەی؟ سپیگرەیمە. فەرقی نیە، هەمووی هەر یەکە، هەمووی هەر کوردستانی. دەستتان خۆش بێ. شێلم هەیە؟ بەڵێ شێلم. وەڵای دەمێ هەندێک ئاوی شێلمی بخۆم. گەلێک سادە، بەشکم بڕەک گەرم بینەوە. زستان یانی ئەو خواردنانە. ئەرێ وەڵا. یاخۆ دەستت خۆش بیتن. بێ شەکر دروستی دەکەی. بەس دۆشاوە یانی چاو و شتانە تێ ناکەین، ئەمە بە سروشتی چارە دەکەین. باشە مەنجەڵەکانت گەورەنە؟ بەڵێ. تا سەعات چەند لێرە بن؟ لە مێژە ئەو ئیشەی دەکەم. لە مێژە ئەو ئیشەی دەکەی. بۆ 25 ساڵی دەبیتن یانی. ئەی ماشەڵڵا. لە منداڵیەوە ئیشم و لام نەدایە لەو ئیشە. لە خوای بەزیاد بی قەناعەتم پێی هەیە الحمدللە. ئینجا لە هەموو شتەک، لە هەموو شتەک ئەگەر قەناعەتت هەبیتن. بەخوای شەرتی قەناعەتە شەرت نیە یانی ئینسان. ئینسان ئەگەر زۆر زۆریشی هەبوو قەناعەتی نەبیتن سەرکەوتوو نابیتن. لە خوای بەزیاد بی الحمدللە بژونی ژیانی خۆمان پێ بەڕێوە دەبەین و سپاس بۆ خوای گەورە. هەتا سەعات چەند ئەنگۆ لێرە دەبن؟ لە دوو و سێ دێین ئێرە هەتا سەعات 2 شەوێ لێرەین. دووی نیوەڕۆ؟ دووی نیوەڕۆ بەڵێ. دووی نیوەڕۆ دێنە ئێرە. سێ دەگەین ئێرە و هەتا خۆمان هەتا خۆتان ئامادە دەکەن. بەڵێ. دەکە دوو شەوێ گۆتە دوو نیوە؟ هەتا دوو شەوێ جارێ دوو لە دەقە دوو نیوە جارێ. هەتا دەگەرەوە مارێ بەخوای دەکە سێ شەوێ. بەخوای جارێ خۆی لە چواری هەتا. دەی یاڕەبی لەشتان ساغ بیتن خوا بازاڕی هەموو لایەک بدا ئیشاڵڵا. زۆر زۆر سوپاس دەکەم. ئامین. زۆر زۆر سوپاس دەستەکانت خۆش بێ. جا بێ هەموو لایەک ناخۆش بەڕاستی لەو کەشە ساردە ئیجا گەرم دەبینەوە. ئاوی شێلمەکەش بخۆم بزانم چی دیکە هەیە. سلام علیکم. نام نام بەخۆی نام هەر مەستن. با کەشەکان لێ تێک نەدەر وەکو باسم کرد ئەو بەڕێزە باسی کە لێرە مەحەت هەیە وا دیارە جا قوتابیەکان لە خۆیان دێن لێرە کۆ دەبنەوە ئەگەر لە مەکتەبی یان لە پەیمانگا و ئەو شوێنانە زۆر خۆشە. لەسەر جادە و شتانەی لێ بدەی پاقلەی دەکڕی شێلمی دەکڕی لۆ خۆت. چای ناخۆم بەسە وا شێلمی ناخۆم فەرقی چیە. هەروەکو باسم کرد بەڕاستی ئێرە کەش و هەوایەکی زۆر زۆر خۆشی هەیە و هەروا قەرەبارغە و بین وەڵا وەرە وەرە سلام علیکم باش کاکە. خۆش سلامەت الحمدلله. الحمدلله ان شاء الله زۆر باش بی. چ دەکەی لێرە خەریکی چی؟ وەڵا خەسای خەریکی کاسابەتی. کەسابەتی خۆ چ دەفرۆشی لێرە؟ لەفە. چ نەوعە لەفە؟ سینگ و جەرگ و گۆشت و. هەمووت هەیە. بەرێ. بە خۆت شێفەکەی؟ بەرێ. ئەی یاڕەبی دەستت هەر بە خۆشم دروستی دەکەم. بە خۆشت دروست دەکەی. لە کەیەوە دەست بەو ئیشە کردیە؟ 5 ساڵە. دەنگت خۆشە؟ ئەمن نا وەڵا. وەڵای خۆشە ئۆتە جەماعەت دەڵێن دەنگی خۆشە. وەڵای. ڕا کاکە تووشم مەکەن. نا نا ئێمە درمان مەشکێنە گۆرانی خۆشمان. ئەم لە خزمەت دامە بەس گۆرانی نازانم. بەرێ وەڵا دەزانی. بەخوای نازانم. عەلی مەردان. بەخوای نازانم. ئەوەی دوونێ شەو لە بۆ من برێ. نازانم وەڵا هیچ هیچم بە بیر نایە ئێستا بێ. گۆرانی تایەر تۆفیقی برێ. پا. دەستت خۆش بی کاکە گیان دەستەکانت خۆش بی زۆر زۆر سوپاس. کاکە بڕۆنەوە جێ خۆتان. سەرچاوم مەنگۆش سەرچاوم هەر بەس ببینن چەند قەرەبارغ بوو نازانم گەنجی ما لۆ دەترسێن لە کامیرە یانی چ دەڵێن قسەی ئاسایی دەکەن.